پێم خۆشە لە دواپەی ڤا گومانێک بڕەوێنمەوە لە خزمەتتانە گومانێک هەیە لە سیرەدا ئەوترێ پێغەمبەر صلی الله علیه و سلم هەژار بوو تا ئەو کاتەی هاوسەرگیری کرد لەگەڵ خاتو خەدیجەی خێزانی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و دوایی بە ماڵ و سەروەتی و سامانی ئەو دەوڵەمەند بوو بەو ئەژیا کە ئەمە هەڵەیەکی ئێجگار گەورەیە لە دوو ڕووەوە ئەمە شتێکی نامنتیقیە یەکەمیان لەو ڕووەوە کە ئێمە باسمان کرد دو کیلۆ زێر مارەیی بۆ ئافرەتێک نیشانەی دەوڵەمەندی ئەو کەسەیە کە مارەیەکە یەکە بۆ ئەکا و ئەو ناوبانگی کەسابەتی هەبوو و ئەم بابەتە پێش ژنهێنانی بوو کە ئاوا کاسبی ئەکرد و شتە ئێهێنا و حەکیمی کوڕی حیزام کوتاڵی لێ ئەکڕی ئەو بە جملە ئەیهێنا و ئەمیش ئەیفرۆشتەوە و قازانجی لێ ئەکرد ئەمە یەک دوو ئێمە باش ئەزانین کە لە خوای گەورە لە قورئانی پیرۆزا باسی قەوامیەتی پیاو ئەکا الرجال قوامون على النساء پیاوان سرپرشتیاری ئافرەتانن بەهۆی دووشتەوە دوو خەسڵەتەوە بەهۆی توانابەخشینی پیاوانەوە کە زۆرتریان پێبەخشراوە بۆ بەرگەگرتنی سەختیەکانی ڕۆژگار و بما ئەنفەقوا و بەهۆی نەفەقە کێشانی خێزانەکانیانەوە ئەم دووشتەیە ما في قواميت أداب بياو بسر خيزانكي خويدا بما فضل الله بعضهم على بعض لتواناو لليهاتن وبما أنفقوا لخرجي كيشاني أم مالو خيزان للاين سروكي خيزانه وأم بياو كخرجي خيزانكي بكيشي جنكي بكيشي جا اگر ايما بلين پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەژار و نەدار بووە خاتو خادیجە نەفەقەی ئەوی کێشاوە ئەبێ بڵێن خاتو خادیجە قەوامیەتی هەبووە بەسەر پێغەمبەرە حاشا حاشا لە پێغەمبەری ئازیز علیه الصلاة والسلام لەبەر ئەوە ئەبێ ئەم هەڵەیە ڕاست بکرێتەوە ئەمە سەبارەت بە پیاوێکی مەزنە کە خوا بە رەسول الله ناوی ئەبا محەممەد رەسول الله بە ئوسوەی دەست نیشانەکا بۆ ئێمە نابێ هەڵە لە ژیانی تێبگەین بە هەڵە لە ژیانی تێبگەین بە هەڵە شوێنی ئەکەوین ڕێمان لێ تێگەچێ بۆیە بەڕاستی کاتێک کە سەرنج ئەدەین ئەو کاتەی کە فریشتەی وەحی دێ بۆ لای و ئەو پێی وایە شتێکی لێ قەوماوە خاتو خەدیجەی خێزانی دڵی ئەداتەوە پێی ئەفەرمێ سوێند بە خوا هیچ کاتێ فوالله لا يخزيك الله ابدا خوا هەرگیز تۆ ڕیسوا ناکا سرد نەوی ناکا ئەی محەممەد چونکە تۆ بەڕاستی کەسێکی سیلەی ڕەحم جێبەجێ ئەکەی لە قسەکردنە ڕازگۆی خەمی هەژار و نەدار و لانەوازان و بێباوک و دایکان لە کۆڵەگری دەستی یارمەتی درێژەکەی بۆ هەژاران ماڵە بەخشیتە هەژاران ئەوەی بە تۆ ئەکرێ لە کردو کەسابەتا بە خەڵکی تر ناکرێ کە ئەمە مەعنای ئەوەی لەناو عەرەبا ئەمە نیشانەی شەهامەت و مردایەتی بووە ئەم شتانەی کە سەرنج بدەن کە هەموومان خوێندوومانەتەوە لە سیرا کە خاتو خەدیجە دڵنەوایی پێغەمبەری پێ ئەکا هەمووی بە ئینسانی دەوڵەمەند دەکرێ دەستی یارمەتی درێژەکەی بۆ خەڵک یارمەتی هەژارانە دەی بەدەم لێ قەوماوانەوە ئەچی ئەوەی بە خەڵک ناکرێ لە کردو کەسابەتا بە دەستی تۆ ئاسانە ئەی کەسێ دەوڵەمەند نەبێ ئەمەی هەبووە دەوڵەمەندێکی چۆن ئەوەندە جێگەی سەرسامیە لەلای دەوڵەمەندێکی وەکو خاتو خەدیجە جێگەی شۆکە لای ئەو ئەبێ چەندی دەستگرۆیی و بەدەمەوە چوونی هەژاران و یارمەتی فەقیر و هەژار و نەداری دابێ وا بووەتە جێگەی ئیعجابی خاتو خەدیجە لێرەوە باسیەکا کەواتە بەڕاستی ئەمە هەمووی پێویستی بەڕاستکردنەوە هەیە و سپاس بۆ خوای گەورە ئێمە کردوومانەتە کتێبێک و بە یارمەتی خوا لە چەند ڕۆژی داهاتووە لە چاپخانەوە دەگەڕێتەوە ئینشاءاللە خوا بیکا بە قورسایی بۆ تای تەرازوی چاکەمان و بیکاتە مایەی بەرچاو ڕوونی بە تایبەتی بۆ لاو خوێندەوارەکانمان پێغەمبەر عەلەیهی سڵاتو وەسەلام وەکو خۆی بناسن لە خوا ئەپاڕێمەوە خوا
ببزي ولطف وكرمي خوي يارمتي من بدا جنگي بردوام من لقل هجاريا ببه